تەبعەن ئینسان ئەگەر بێت و بیر بکاتەوە لە مردنی خۆی، هەر خۆی بێنە پێش چاوی خۆت، ئێسە مردوویە و خەنە قەبرەوە، یانی بڵێین لە سەد چەنەی بە خۆت؟ ئەوێری بڵێی چەنەیەم بۆ؟ تەبعەن سەد نەبێ دەرناچی. سێ پرسیارە ئەبێ هەر سێکی وەکو خۆی جواب بەیتەوە. رسول اللە صلی اللە علیە وسلم فەرمووی کە لەو سێ پرسیارە نەجاتی بوو ما بعده ایسر منه، دواوە ئاسانە. ئەو سێ پرسیارەش ئێستا ئەزانی جوابەکەی پێیە یان نا. ذاق طعم الایمان من رضی باللە ربا وبالاسلام دینا وبمحمد صلی اللە علیە وسلم رسولا ونبیا. هەر ذیکرێک کە بە دەم ئەیکەی کە بە دڵتا دێ، هەر عیبادەتێک کە بە جەستەت ئەیکەی ئەگەر تامی ئەکەی ئەوە ان شاء اللە توانی جوابی ئەو سێ پرسیارە بەیتەوە. ئەگەر تامی ناکەی هەر هۆشیشە لای نیە بەخوا مشکیلەیە. چونکە حەدیثەکە چۆنە ئەفەرمێ چی؟ کێ بە اللە ڕازی بووە پەروەردگاری بێ و بە ئیسلام ڕازی بووە دینی بێ و بە محمدیش ڕازی بووە قائید و پێشەوای بێ ئەو کەسەی چێژی ئیمانەکەی ئەکا تامی ئیمانەکەی ئەکا. کە نایکەی کەواتە بەخوا خەلەل لەم سیانە هەیە جوابی ئەم سیانە پێ نادرێت. ئێوەش سێ پرسیارەکەی گۆڕ. جا گەر تۆ ئێستا بیر کەیتەوە و ئەم هەموو زیکر و عیبادەت و ڕۆژ و نوێژوی جا کوا تامەکەی لە کوێ نەو کردووە. ئیتر حەقی ئەوەیە زمانێ لە گۆ بکەوێ مێشکێ بکەوێتە کار دەماخە با تۆزێ تێ بفکرم بزانم من چۆن تامی ئەم شیرینی ئیمانەکەم من چۆن لە دڵەوە ڕازی ببم بە اللە سبحانە وتعالی پەرستراوم بێ پەروەردگارم بێ من چۆن بە دینەکەی ڕازی بم هەرچی فەرمان و قەدەغەیەتی قبوڵی کەم من چۆن شوێن ڕەسوڵ اللە بکەوم.